بەڵێ ئازیزان، دووبارە سڵاوی خوای گەورەتان لێبێت. لە تەوەری کۆتایی بەرنامەکەمانە ئەمڕۆ قسەکەین لەسەر ئەو پاڵنەرە کۆمەڵایەتیانەی کە وا لە کەسەکانی ناو کۆمەڵگەیەک کا پەنا بەرنە بەر تاوان یاخود هۆکارن بۆ زۆربوونی تاوان و کەمبوونی تاوان، بە میوانداری زۆر بەڕێز پارێزەر بێستون سورچی و هەروەها قوتابی دکتۆرا لە کۆمەڵناسی تاوانی. مامۆستا بێستون زۆر بەخێر بێی، سوپاس بۆ ئامادەبوونە. مەوێ ئەوە بپرسم، تاوان وەکو ئەوەی کە ئێمە بیستوومانە تاوان دیاردەیەکی حەتمییە لەناو کۆمەڵگاکانا ڕوو ئەدا، بەڵام ئایا پاڵنەرە کۆمەڵایەتییەکان و کارتێکەرە کۆمەڵایەتییەکان بەڕاستی کاریگەرییان ئەبێ لەسەر زیاد و کەمبوونی تاوان؟ بە ناوی خوای گەورە. زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە. دەستان خۆش بێ بۆ هەڵبژاردنی ئەم تەوەرە گرینگە. ڕاستی لەسەر سێ ئاست دەتوانین تەحدیدی ئەوە بکەین کە چۆن تاک بەرەو تاوانکاری یان کرداری تاوان ئەنجامدان دەڕوات. لەسەر ئاستی تاکدا، لەسەر ئاستی خێزاندا و لەسەر ئاستی ژینگە و کۆمەڵگا بە شێوەیەکی گشتی. لەسەر هەر سێ ئاستەکە کۆمەڵێک هۆکار هەن کە وا دەکات هەر تاکێک بەرەو ئەنجامدانی تاوان بڕوات، جا ڕەنگە ئەم هۆکارانە هۆکاری ئاسایی بن، ڕەنگە هۆکاری نائاسایی بن، ڕەنگە بەهۆی شێوازێک لە نەخۆشی یاخود ڕووداوێکی لەناکاو یاخود تووشی سەدمە بوون یاخود لە ئاستی کۆمەڵگاکە بە شێوەیەکی گشتی کۆمەڵێک هۆکاری جیاواز هەن کە ئەگەر بچینە ناو وردەکارییەکەی دەتوانین زیاتر ڕوونی بکەینەوە. زۆر باشە مامۆستا، بە گشتی کام تاوانانان کە بە تاوانی کۆمەڵایەتی باس دەکرێت و بوونەتەوەی کە لە نێو کۆمەڵگادا کاریگەریان هەبێت، ئەگەر باس لە جۆرەکانی بکەین؟ ئەگەر باسی تاوانەکان بکەین، ئەو تاوانەکان بە شێوەیەکی گشتی کۆمەڵێک تاوانی ئەومان هەیە، ئاو تاوانە ئابووریەکانمان هەیە کە پێشێلکردنی مافە ئابووریەکانی بەرامبەرە یاخود پێشێلکردنی ژیان و سەلامەتی ژیانی تاکەکانی ترە کە ئێمە بە جینایات یاخود جەزائیات باسی دەکەین لە یاسادا کە وا دەکات کە ژیانی کەسانی دەوروبەر بکەوێتە خەتەرەوە. ئەمە کۆمەڵێک هۆکاری جیاواز وا دەکات کە ئەو کەسە بەرەو تاوانکاری بڕوات بە تایبەتی لەسەر ئاستی تاک کە کۆمەڵێک هۆکاری جیاواز هەیە، بە تایبەتی ئەگەر هاتوو ئەو تاکە بە شێوەیەکی دروست لە خێزانەکەیەوە پەروەردەکردنێکی دروست نەهاتبێت، بە هەستی بەرپرسیارێتەوە پەروەردە نەکرابێت، ئەوە وا دەکات کە زیاتر نیازی ئەنجامدانی تاوانی هەیە، بەتایبەت ئەگەر هەست بکات کە لێپرسینەوە و ڕاپێچکردنێکی یاسایی دروست بەرامبەریدا ئەنجام نادرێت، یاخود ڕەنگە بەهۆی بوونی ڕووداوێک کە کەسێک بەهۆی ڕووداوێکی لەناکاو تووشی ئەوە بێت، تووشی سەدمە بێت، باری دەروونی تێک بچێت. بە شێوەیەکی گشتی دەروونی تاک کاریگەری لەسەر ئەنجامدانی تاوان هەیە، یاخود ڕەنگە بەهۆی خواردنەوەی مادە هۆشبەریەکان چ خواردن بێت چ خواردنەوەکان بێت وا بکات کە تاکەکان بەرەو تاوانکردن بڕۆن، بە تایبەتی بە نموونە بە خواردنەوەی مادە هۆشبەرەکان کە کەسێک تا ڕادەیەک دەخواتەوە وا دەکات کە هۆشی لە دەست بدات یان بە شێوەیەکی گشتی بەشێکی هۆشی لە دەست بدات، وا دەکات بۆ نمونە لە ئەنجامی لێخوڕینی ئۆتۆمبێل بە شێوازێکی خێرایەکی یەکجار زۆر ئۆتۆمبێلەکە لێ بخوڕێت کە ئەمە دواجار دەبێتە هەڕەشە بۆ سەر ژیانی خۆی و بۆ سەر ژیان و ماڵی کەسانی تر کە ئەوەش بە تاوان هەژمار کراوە. زۆر باشە مامۆستا بێستون، ئێمە زۆر جار گوێبیستی ئەوە بین ئەڵێن فەقیری و دەوڵەمەندی هۆکارن بۆ زیابوون و یاخود کەمبوونی تاوان وترێ لەو کۆمەڵگایانە یاخود لەو گەڕەکانەی کە فەقیری تیایە بڵاوە تاوانیش تیایە بڵاوە، ئەمە لە ڕووی زانستی کۆمەڵناسی تاوانیەوە تا چەندێک ئەم خەمڵاندنە دروستە؟ بۆ خۆی بە شێوەیەکی گشتی تاوان لەسەر ئاستی هەژارەکان و دەوڵەمەندەکان ئەنجام دەدرێت و لەسەر ئاستی گەڕەکە هەژار نشینەکان و گەڕەکە دەوڵەمەند نشینەکان ئەنجام دەدرێت، لەبەرئەوەی لەگەڵ دروستبوونی مرۆڤ تاوانیش سەری هەڵداوە و هیچ کۆمەڵگایەک نییە تاوانی تێدا ئەنجام نەدرێت، لەبەرئەوەی هەموو کۆمەڵگایەک بەریەککەوتنی مافەکانی هەیە کە بەریەککەوتن دروست دەبێت لە ئەنجامی ئەوە تاوانیش دروست دەبێت. بەڵام بە شێوەیەکی گشتی هەروەک لە لێکۆڵنەوەکانی ئەمیل دۆرکایمیشدا هاتووە، ئەوانەی کە هەژارترن زیاتر بە بەراورد بە دەوڵەمەندەکان بەرەو تاوانکردن دەڕۆن. و لەو گەڕەکانەی کە زیاتر هەژار نشینن لاساییکردنەوە زیاتر ڕوودەدات لەوەی کە کەسێک تاوانێکی دیاریکراو ئەنجام دەدات، کەسی دووەم و سێیەم کە دەبینێت تاوان ئەنجام دەدات بیرکردنەوەی وا دەکات کە بیر لەو تاوانە بکاتەوە و بزانێ ئەم تاوانە چۆن ئەنجام درا، چۆن کەشف بوو، سزایەکەی چۆن بوو، هەموو ئەوانە وا دەکاتن بیرکردنەوەیەک folder ێک لە مێشکی بکرێتەوە دەربارەی ئەو تاوانکردنە. جا ئەوە وا دەکاتن لە کاتی پێویست، لە کاتی پێکدادانی لەگەڵ کەسانی دەوروبەر بەهۆی مافێکی ڕەنگە مافێکی مادی بێ لە ئەنجامی مامەڵەیەک کە نەتوانی بە شێوەیەکی یاسایی مافەکانی خۆی وەرگری بە تایبەت لە کۆمەڵگا شەرقیانەی خۆمان کە بەڕاستی دادگا ناتوانی بە شێوەیەکی دروست مافی تاکەکان بە سەتاسەد بپارێزێ ئەو وا دەکات خۆی لە بیری ئەوە دابێتن بە دەستی خۆی تۆڵەی خۆی بکاتەوە یاخود قەرەبووی ئەو زیانانە بکاتەوە کە پێکەوتوە لە لایەن کەسانی تر کە ئەمە وا دەکات کە جیاوازییەک بە بەراورد لەگەڵ نێوان دەوڵەمەندەکان و هەژارەکان زیاتر هەژارەکان بەرەو تاوانکردن بڕۆن. زۆر باشە مامۆستا عورف و عادەتە کۆمەڵایەتیەکان بۆ نمونە لە نێو کۆمەڵگای کوردیدا تا چەند بوونەتە مایەی ئەوەی کە تاوانەکان زیاتر ببن بۆ نمونە لە نێو کۆمەڵگای ئێمەدا ئەگەر برایەک خوشکەکەی هەڵەیە بکات خێرا لەبەر عورف و عادەتی ئەو کۆمەڵگایە کە ئیدی وا وێنەی دەکات کە حەیا و حەیایان دەچێت یاخود دەبێتە هۆی لەکەداربوونی ئەو بنەماڵەیە دەست دەبات بۆ تاوانی ئەوەی کە خوشکەکەی بکوژێت وەکو چۆن لە چەند ڕۆژی ڕابردوودا بینیمان. ئەمانە تا چەند بوونەتە مایەی ئەوەی کە تاوانەکان زۆر زیاتر ببن؟ لە شێوازێک، لە ڕێگەیەک، لە لایەک داب و نەریتەکان وا دەکات کە سنوورێک لە بۆ ئەنجامدانی تاوان دابنێت. بۆچی؟ بۆخۆی هۆکاری ڕێکخستنی سەرچاوەی ڕێکخستنی هەر تاکێک لە کۆمەڵگا چەند هۆکارێک هەیە، یاسایە، ئایینە، دابونەریتی کۆمەڵگایەکەیە، هەموو ئەوانە لە ڕێگەی دەزگا فەرمییەکانی وەکوو دادگا و حکوومەت و لەگەر ڕێگەی دەزگاکانی تری وەکوو مزگەوت، وەکوو خێزان، وەکوو قوتابخانە منداڵان لە منداڵییەوە پەروەردە دەکرێن تاکوو گەورە بوون و لەسەری بە پرۆسەی کۆمەڵایەتی بوون و فێربوون دەڕۆن. زۆر جاران بەهۆی بەهێزبوونی بەهێزبوونی داب و نەریتێکی دیاریکراو، چونکە لەبەرئەوەی ئێمە کۆمەڵگەی شەرقیەکان کۆمەڵگەی جەماعین، یانی وەکو تاک وەکو تاکێکی ئەوروپی نین کە تەنها مەسولیەتەکە لەسەر خۆی بێت لە ئەنجامی ئەنجامدانی تاوانێک لەلای من تەنها بەرپرسیارەکە خۆی هەڵیدەگرێت لە ئەوروپا، بەڵام لەلای ئێمە خێزانەکەشی خوشک و برایەکانیشی و تەنانەت عەشیرەتەکەشی زۆر جاران ئەو بەرپرسیارێتە هەڵدەگرێت کە کوڕی فڵان خێزان تاوانی ئەنجام داوە دەبێتە شومێک دەبێتە عەیبێک بەسەر ئەوانی ترەوە زۆر جاران ئەم ئەم شومی و ئەم عەیبە و ئەم داب و نەریتە وا دەکات کە مرۆڤەکان سنوورێک بۆ بەرەو تاوان بوونیان بڕۆن سنوورێکی مەودا بنێ وا بکات لە ترسی خێزانەکەی، لە ترسی ناوبانگ و سومعەی خێزانەکەی تاوان ئەنجام نەدات. لە بەرامبەریشدا ڕێژەیەک، بەداخەوە ڕێژەیەک لە ئەنجامی تۆخبوونی ئەم داب و نەریتانە وا دەکات لە ئەنجامدا بەشێک لە تاوانەکان ئەنجام دێت، بەتایبەتی لە کوشتنی لەسەر شەڕەف کە کچێک لە خێزانێک وا دەکات تاوانێک ئەنجام بدات یاخود سەرپێچیەکی کۆمەڵایەتی ئەنجام بدات وا دەکات کە کەسوکارەکەی، برایەکەی، دایکی، باوکی، نازانم کەس و ئامۆزایەکەی هەوڵ بدات بۆخۆی لە پێناو گەڕاندنەوەی سومعەی خێزانەکەی و عەشیرەتەکەی و بنەماڵەکەی خۆی تاوانێک ئەنجام بدات کە ئەمە لە ئەنجامی فەراغی یاسایی دروست بووە بەداخەوە ئەگەر یاسا بتوانێت ئەمە بە تەواوەتی کۆنتڕۆڵ بکات بە دڵنیاییەوەش خێزانەکە، کوڕەکەی ئەو ماڵە، باوکەکە بیر لە ئەنجامدانی تاوانێک ناکاتەوە بە دەستی خۆی، لەبەرئەوەی یاسا و دادگاکان قۆناغی پێشکەوتووی مرۆڤەکانن، مرۆڤ لە ڕابردوودا لە مرۆڤە سەرەتاییەکان بۆ خۆیان تۆڵەی خۆیان دەکردەوە، بۆ خۆیان کێشەکانیان یەکلا دەکردەوە، بەڵام دواتر لە قۆناغی دواتر خێزان و بنەماڵە و عەشیرەت و ئاغا ئەوان کێشەکانیان یەکلا دەکردەوە، بەڵام لە قۆناغە هەرە متەتەوڕەکەی ئەوەیە کە دەوڵەت و دادگا ئەم کێشانە یەکلا دەکاتەوە، پێویست ناکات کە تاک لەسەر ئاستی تاک بچێ هەڵسێ کێشەکان بۆ خۆی یەکلا بکاتەوە و تۆڵەی بە دەستی خۆی بکاتەوە. زۆر باشە مامۆستا بێستون، ئێمە ئەگەر کەسێکمان هەبێ لە ژینگەیەکا بێت پاڵنەری کۆمەڵایەتی زۆر زۆر بێ بۆ ئەنجامدانی تاوان مەسەلەن لە خێزانێکا هیچ بەهایەکی تیا نەماوە لە موئەسەسەیەکا ئیشەکە ناعەدالەتی تیایە جیاوازی لە بەینی کارمەندەکانی ناو ئەو دامەزراوەیە ئەکرێت ئایا ئەم کەسە چۆن خۆی ڕابێنێت تاوەکو. ڕووبەڕووی ئەو شەپۆلە ببێتەوە کە لە هەموو ڕوویەکەوە هانی ئەدا بۆ ئەنجامدانی تاوان. گرنگترین خاڵ بۆ ئەم بابەتەیە، گرنگترین خاڵ پەروەردەی تاکەکەیە لە سەرەتاوە، هەروەکو ئەوەی کە سیگمۆند فرۆید باسی دەکات، بە تایبەتی پێنج ساڵی سەرەتا کە لە پرۆسەی بە کۆمەڵایەتی بوون منداڵ لە کائینێکی مادی کائینێکی دەکرێت بە کائینێکی ئیجتیماعی فێری ئەوە دەکرێت کە ئەمە تاوانە، ئەمە بەرپرسیارێتیە، ئەمە پێشەکردنی مافی بەرامبەرە، ئەوە ئەم شتە عەیبە، ئەم شتە باشە، ئەم شتە ڕێزی لێ گیراوە، ئەم ڕێزە ئەم شتە زەم کراوە. بە تایبەتی لە خێزاندا ئەگەر هاتوو ئەو تاکە لە خێزاندا لە سەرەتاوە بە شێوازێکی دروست پەروەردە کرا و هەستی بەرپرسیارێتی لە لای ڕوێنرا ئەو وا دەکات ئەو مرۆڤە لە غیابی حکوومەت، لە غیابی یاسا، لە غیابی کەسانی تر بیر لە تاوانکردن نەکاتەوە. بۆچی؟ بۆ خۆی بەرپرسیارێتەکەی وا لە لا دروست بووە لە سەرەتاوە کە ئەمە پێشەکردنی مافی بەرامبەرەکەیەتی کە ئەم شتەیە ناکرێ، ئەم شتە نایاساییە، ئەم شتەیە عەیبە، ئەم شتە هەموو ئەوانە وا دەکات کە کە مرۆڤێکی پەروەردەیەکی دروست کرابێت وا دەکات بۆ خۆی بتوانێ بەش وەکو مرۆڤێکی سەلامەت وەکو مرۆڤێکی کە مافی خۆی پەیڕەو دەکات و مافی ئەوانی تر پێشێل ناکات، مرۆڤێکی سەلامەت، مرۆڤێکی دروست لە کۆمەڵگاکە پەروەردە بکات. بە دڵنیایەوە هەموو کۆمەڵگایەک ڕێژەیەک لە ناعەدالەتی تێدایە، هەموو کۆمەڵگایەک ڕێژەیەک لە تاوانکردنی تێدایە، بەڵام ئەوە دەگەڕێتەوە بۆ سەرچاوەی دەست ئەو دەزگایانەی کە مرۆڤەکان پەروەردە دەکەن لەو کۆمەڵگایە کە کام بریتین لە مزگەوت و خێزان و قوتابخانە. و دەزگایەکانی تری کۆمەڵگای مەدەنی ڕاگەیاندن هەموو ئەوانە وا دەکات کە مرۆڤ پەروەردە بکات لە بەرامبەردا ئەگەر هاتوو پێشەلکاریەک و لادانێک هەبوو لە یاسا کێ ئەوە سنوورێکی بۆ دادەنێت دادگاکان دادگاکان و سزایە کە وا دەکات کە ئەو مرۆڤە بگێڕێتەوە لە تاوانکردن چونکە ئێمە دەزانین تاوانکردن بریتە لە هەر شتێک هەر کردارێک، هەر هەڵوێستێک کە یاسا فەرزی کردووە بیکەین یاخود نەیکەین، پێچەوانە جوولانەوە لەگەر ئەو دەقە یاساییانە و سزایەکی بۆ دادەنرێت، ئەوە وا دەکاتن کە ئەو مرۆڤە بیر لەوە بکاتەوە کە سزایەک هەیە. بۆ نموونە ئەگەر باسی خێزانێک بکەین کە خێزانێکی دروست و بە پەروەردەیەکی دروست منداڵەکانی خۆیان پەروەردە کردووە و لە بەرامبەردا خێزانێکی شپرزە کە کێشە کۆمەڵاتیەکانی ناوخۆیان، کێشەکانی نێوان خێز دایک و باوکەکەی و هەموو ڕۆژێ دەمەقاڵە، ئەوە وا دەکات ئەو منداڵە بە شێوەیەکی ڕۆژانە گوێبیستی ئەوە بێ کە چۆن دایکی مناقەشە دەکات، چۆن باوکی دایکەکەی دەشکێنتەوە، چۆن لێی دەدات، چۆن تۆڵەی خۆی لێ دەکاتەوە، هەموو ئەوە دەکات لە لا شعوری ئەو منداڵە، لە دەروونی ئەو منداڵە تاکو گەورە دەبێت بیر دەکاتەوە بە هەمان میکانیزم بڕوا. یانی تەوەقع دەکەن ئەو منداڵەی کە بە منداڵیەوە لە خێزانەکە کێشە و ناکۆکی هەبووە کاریگەری بەسەر خێزانی داهاتوودا دەبێت ئەو منداڵ کە گەورە دەبێت خێزانێک پێک دێنێ بە هەمان شێوە بە هەمان قۆناغدا دەڕوات بە پێ بە عەکسەکەشەوە ئەو خێزانێک کە بە پەروەردەیەکی دروست دەڕوا لەسەر ئاست بە لەسەر بنەمای ڕێزگرتن منداڵەکان لەگەڵ دایک و باوکیان مامەڵە دەکەن دایکەکە لەگەڵ باوکەکە بە ڕێز و احترامەوە مامەڵە لەگەڵ دەکەن ئەو ئەزموونە دەگوازرێتەوە بۆ خێزانی ئەو منداڵەی کە گەورە دەبێت، ئەو دایکە، ئەو کچەی کە لەو ماڵەیە پاش 15 ساڵی تر، پاش 20 ساڵی تر دەبێت بە دایک، کاریگەری بەسەر خێزانە نوێیەکەدا دەبێت. بۆیە زۆر زۆر گرینگە کە لەسەر ئاستی خێزان بە هەمان شێوە لە ئاست قوتابخانە، قوتابخانەکان پێویستیان بەوە هەیە کە مامۆستایان بە شێوەیەکی جگە لە زانستەکە پەروەردەیەکی دروستی منداڵەکانیش بکەن بە شێوەیەک کە لەسەر ئاستی لەسەر بنەمای ڕێزگرتن و لەسەر ئاست بنەمای بەرپرسیارێتی تاک پەروەردەیان بکەن. بە هەمان شێوە لە مزگەوتەکان. لە مزگەوتەکانەوە کە خەڵک پەروەردە دەکرێت کە ئەم شتە حەرامە، نابێ ئەنجام بدرێت، لەبەرئەوەی ئەگەر لە دونیاش دادگاکان، لە سزای دادگاکان، لە سزای یاساکان تێپەڕی، بتوانی خۆت دەرباز بکەی، لەو دونیا خوای گەورە تۆڵەی لێ دەکاتەوە. بۆیە ئەمە کاریگەریەکی زۆر زۆری دەبێت. خۆ ئەگەر ئەم هۆکارە ئەم دەزگایانە نەیانتوانی ئەم تاکە بە شێوە دروستە پەروەردە بکەن یاخود لە حاڵەتێکی لەناکاو تاکێک بەرەو تاوانکردن ڕۆیشت ئەوە پێویست دەکا دەزگا فەرمییەکانی وەکو دادگا و سزاکان سنوورێک بۆ ئەمە دابنێن چونکە کە کەسێک تاوان ئەنجام دەدات سزا دەدرێت یەک ئەم کەسە لە خراپەی ئەم کەسە لە کۆمەڵگاکە دوور دەخرێتەوە دەخرێتە بەند و دەکرێت بە پەند و دەکرێتە هۆکارێک بۆ ئەوەی کەسانی تریش بیر لەوە نەکەنەوە تاوان ئەنجام بدەن. زۆر باشە. بەڵام بەداخەوە ئێمە تاکو ئێستا لەسەر ئاستە ئاینیەکەی، لەسەر ئاستە پەروەردەیەکەی ڕادەیەکی باشە، بەڵام لەسەر ئاستە دادگایەکەم بەداخەوە لاوازیەک هەیە. زۆر باشە مامۆستا، یەکێکی دیکە دەتوانین بڵێین لەو پاڵنەرە کۆمەڵایەتیانە کە زۆر جار دەبێتە هۆی دروستبوونی تاوان، پرۆسەی هاوسەرگیریە لە نێو کۆمەڵگای ئێمەدا، بۆ نموونە کوڕ و کچ یەکتریان بە دڵە بەڵام خێزانەکان ڕێگر دەبن لەوەی کە ئەم کوڕ و کچە بەیەک بگەن، زۆر جار ئەمە تاوانی لێ دەکەوێتەوە و زۆر زۆر حاڵەتمان بینیوە کە بووەتە هۆی خۆکوشتنی ئەو کوڕ و گەنج ئەو کوڕ و کچە، ئەمانە تا چەند گرنگن بەرچاو بگیرێن و هۆشیاری دایکان و باوکان خێزانەکان تا چەند دەبێتە هۆی ئەوەی کە ئاگاداری ئەم بابەتە بن بۆی کە نەبێتە هۆی تاوانی کوشتن لەم نێوەندەدا. ئەمە سەرەتای دروستی و پەروەردە دروستی و رێکی کۆمەلگایە کە خێزانێک دروست دەبێت بۆیە پێویستی بە بنەمایەکی دروست هەیە بۆ ئەوەی ئەو خێزانە لەسەری دروست بێت بۆ خۆی بەپێی یاسا هەر کەسێک ڕێگر بێ ڕێگر بێ لە شووکردن یاخود هێنانی کەسێکی تر یاخود نەیەڵێت شووی پێ بکات یاخود بە زۆر پێ بەسەریدا بسەپێنێتن کە دەبێ فلان کچ بێنێ یاخود شوو بە فلان کوڕ بکەی ئەمە پێی یاسا تاوانە تەبعەن سزای بۆ دانراوە لە یاسای باری کەسی باسی کراوە چونکە ئەوە زۆر لێکردنی تێدایە لە شتێک کە دەبێ بە ڕەزامەندی سەتاسەد ئەنجام بدرێت بەڵام نزمی ئاستی هۆشیاری زۆر جاران وا دەکات کە دایکەکە یاخود باوکەکە بچێتە شوێنی ئەو کەسەی بەتەمای پرۆسەی هاوسەرگیریە ئەو وا دەکات لە جیاتی ئەو بیر بکاتەوە و لە جیاتی ئەو بڕیار بدات بۆیە ئەو کە بەداخەوە یانی وەکو ئەوەی کە ئیمامی عەلی باس دەکا هەر کەسێک بۆ ژیان و سەردەمی خۆی دروست بووە جۆری بیرکردنەوەی من لەگەڵ دایک و باوکم جیاوازە ئەو بە شێوازێک بیر دەکاتەوە لەبەر کۆمەلگاکەمان گۆڕاوە ئەو لە کۆمەلگایەکی تر لە ژینگەیەکی تر بە هەمان شێوە بیرکردنەوەی منداڵەکەی منیش لەگەڵ من جیاوازە جا لە ئەنجامی پێکدادانی ئەجیالەکان، نەوەکان لەگەڵ یەکتری، لە ئەنجامی جیاوازی داب و نەریتەکان، وا دەکات کە زۆر جاران سەر بکێشێ بۆ تاوانکردن. ئێمە شێوازی ئەنجامدانی هاوسەرگیری لە 50 ساڵ یان 20 ساڵ لەمەوبەر تاکو لەگەڵ ئێستا زۆر زۆر جیاوازە. جا هەندێک کۆمە هەندێک خێزان هەیە تەقەبوڵی ئەوە دەکات و دەیوێت لە چوارچێوەیەکی دروست، لە چوارچێوە شەرعیەکە و دابونەریتەکە بمێنێتەوە و هەندێکی هەیە تەقەبوڵی ناکات، زۆر جار ئەمە بۆ بە تاوانکردن کۆتایی دێتن لە ئەنجامی ئەوەی کە شووی پێ نەکردووە. من بۆ خۆم مانگی ڕابردوو قەزیەیەکی وام هەبووە، کەسێک بەتەمای کەسێکی تر و پێیان نەداوە، دواجار شووی کردووە بە کەسێکی تر، تەدەخولاتی ئەو کەسێک کە کچەکەی پێ نەدراوە وای کردووە خێزانی دووەم کە پێکهاتووە تا ڕادەی هەڵوەشانەوە بڕوا، تا ڕادەی کە ژیانیان لێ تاڵ بکات. ئەوە لە ئەنجامی هەڵەیەک کە باوکەکە ئەنجامی داوە، لە ئەنجامی هەڵەیەک کە کوڕەکە ئەنجامی داوە. بۆیە پێویستە هۆشیاری با بڵێین یاسایی و هۆشیاری کۆمەڵایەتی تاکەکان تا ئەو ڕادەیە بەرز بکرێتەوە کە بتوانن ئەمانە بە شێوەیەکی دروست ڕێک بخەن. باشە کاک بێستوون، یەکێکی تر لەوانەی کە زۆر کات جیاوازی کۆمەڵایەتی دروستەکا بریتیە لە بوونی ئەوەی کە کۆمەڵێک کەسمان هەیە ئێمە لەناو کۆمەڵگا جیاوازەکانە لە شارەکان نیشتەجێن هەیە لە لادێکانە نیشتەجێن ئەم جیاوازی ژینگەیە نابێتە هۆی ئەوەی کە جیاوازی ئاستی دروستبوونی تاوان لە ناو کۆمەڵگاکانە جیاوازی دروستکە یاخود ئەوە هیچ کاریگەریەک دروست ناکە. گۆڕانی ژینگە و لە شارەکان و لادێیەکان، تەنانەت لە گەڕەکەکانیش کاریگەری بەسەر ڕێژەی تاوانکردن هەیە. وەکو ئەوەی کە لە توێژینەوەکان دەرکەوتووە، لە شارەکان زیاتر تاوان ئەنجام دەدرێت. بە چاوپۆشی لەوەی کە ڕێژەی دانیشتووان زۆرە، بەڵام بە شێوەیەکی گشتی تاوان زیاتر لە شارەکان ئەنجام دەدرێت تا لادێکان. بۆچی؟ یەک، لە شارەکان خەڵک کەمتر یەکتر دەناسێ و پەیوەندیە کۆمەڵایەتیەکان لاوازترن و مافەکان زیاتر بە بەر یەک دەکەون و هەبوونی تیجارەت و بازرگانی و ئیش و کارێکی زیاتر وا دەکات کە مافەکان زیاتر بە بەر یەک بکەون، زیاتر دژەبەری و ڕقابەری دروست ببێت. لە بەرامبەردا لە لادێکاندا لە لادێکاندا بەهۆی ئەبوونی پەیوەندیی کۆمەڵایەتی پتەو لە لادێیەکە ڕەنگە 50 ماڵ بێ ڕەنگە 100 ماڵ بێ 20 ماڵە زۆربەیان کەسوکاری یەکترن یان ئامۆزایەتی یاخود ناسیاریەتی یاخود. هەموو ئەوانە وا دەکات کە ئەو کەسە جگە لە یاساییەکەی، جگە لە ڕووە یاساییەکەی، جگە لە ڕەدعە ئاینیەکە و ئیمانیەکە، ڕەدعێکی تریش دروست دەبێت کە بریتیە لە لایەنە کۆمەڵایەتیەکەی. لایەنە کۆمەڵاتیەکە کە پێی عەیبە تاوان ئەنجامدا بەرامبەر ئامۆزاکەی پێی عەیب دەبێ. لەبەرچی؟ لەبەرئەوەی ئەمە ئەم کۆمەڵگەیە بچووکەی کە لە لادێکاندا هەیە وا دەکاتن جگە لە سزایە یاساییەکەی جگە سزایەکی تری بێتەوە سەر ئەویش ئەوەیە کە فڵان کەس تاوانی بەرامبەر ئامۆزاکەی خۆی ئەنجام داوە کۆمەڵگاکە سەرکۆنەی دەکات باشە ئەو ئەو سەرکۆنەکردن زۆر جاران وا دەکات کە ئەو مرۆڤە لە ترسی ئەو سەرکۆنەکردن لە ترسی ئەو عەیبەیە ئەن تاوانەکەی ئەندام نەداتن ئەمە جگە لەوەی کە مافەکان کەمتر لە لادێکان پێکدادان هەیە بە بەراورد بە شارەکان لادێکان تاوانیان کەمتر تێدا ئەنجام دەدرێت. زۆر باشە مامۆستا زۆر جار تاوان ئەنجام دەدرێت بەهۆی ئەوەی کە متمانە لە نێوان دوو کەسدا هەیە کە مەشەر بابەتی کۆمەڵایەتی و بابەتی ئابووریشە تا ڕادەیەک پێدانی قەرزە مەسەلەن تا چەند گرنگە کەسێک کە پارێک دەداتە کەسێکی دیکە ینی بوونی گرێبەستێک هەبێت لە نێوانیاندا ئەگەر یاسایی بێت زۆ زۆ باشترە بێت بۆی کە دواجار ئەمە سەر نەکێشێت بۆ تاوان و پەنابردنە بەر کۆمەڵێ شتی دیکە کە زۆر جار دڵنیام خۆش ئاگاداری لەم بابەتانەدا قەزی بەڵێ قەزیای زۆر گەورە ڕووی داوە. ڕاستە زۆر جاران ئەوەی کە باسمان کرد تا تا ئەو ڕادەی پەیوەندی کۆمەڵایەتەکان بەهێز بێ ئەنجامدانی تاوان کەمتر دەبێتەوە بەڵام جۆرێک لە تاوانەکان هەیە لە ئەنجامی بەهێزبوونی پەیوەندی کۆمەڵاتەکان بەهێزبوونی پەیوەندی کەسیەکان دروست دەبێت وەکەوەی کە جەنابت ئیشارەت پێکرد لە ئەنجامی ئەوەی کە من و تۆ مامەڵە دەکەین لە کارگەیەک لە کۆمپانیایەک لە شوێنێک لە ئەنجامی ئەوەی کە متمانەکەی نێوانمان لە ڕادە بەدەر بەرزە ئەوە وا دەکات کە من ئەگەر هاتوو بە پەروەردەیش دروست نەهاتبووم وا دەکات کە من ئیستغلالی ئەو پەیوەندی کۆمەڵایەتیە و پەیوەندی دروستەی نێوان خۆمان بکەین بۆ نمونە من و تۆ لە کارگەیەکین لە ئەنجامی ئەوەی کە تۆ متمانەی سەتا سەتت بە من هەیە منت کردووە بە مدیری حساباتی ئەم کۆمپانیا لە ئەنجامی ئەوەی کە زۆر تا سیقەت بە من هەیە متمانەیەکی تا ڕادە بەدەر لە من بە منت هەیە من وا دەکەم ڕۆژانە یاخود مانگانە بەشێک لەو پارەی کە ئەو کۆمپانیای کە لە بەردەستمەوە بتوانم بۆ خۆمی گڵ بدەمەوە کە ئەمە بەپێی یاسا تاوانە تەبان لەبەر تۆ لەبەرەوەی تۆش زۆر زۆر متمانەت بە من هەیە نای ڕۆژانە لە من بپێچیەوە ئەم شتێ چ لێ کرد ئەم پارەیە چی لێ هات ئەمە چی لێ هات ئەمە چی لێ هات بەداخەوە کۆمەڵگەی ئێمەش تاکو ئێستاکە تەنانەت من بە حوکمی کاری پارێزەرایەتی زۆر جاران دەبینم مامەڵەی زۆر زەخم مامەڵەی زۆر زەخم کە جاروبار دەگات بە ملیارەها دۆلار یعنی بەبێ هەبوونی گرێبەستێکی دیاریکراو بەبێ هەبوونی کۆنووسێک بەبێ هەبوونی وەرەقەیەک ئەنجام دەدرێت. دە دەفتەر بدە بە فڵان کەس، پێنج دەفتەری لێ وەرگرە، ئەو پێنج دەفتەرە ببە لۆ فڵان، ئەو پێنج دەرە بدە بە ئەو شتە بکڕە، بێ ئەوەی وەستێکی دیاریکراو هەبێ. ئەمە ڕێ خۆش دەکات بۆ ئەوەی کە کەسەکە بیر لەوە بکاتەوە بەشێک لەو پارانە گەندەڵی تیا بکا، تاوان تێدا ئەنجام بدا. من بۆ خۆم سێ ساڵ لەمەوبەر شتێکی وام هەبوو لە هەولێر، دوو کۆمپانیا کە مامەڵەیان لەگەڵ یەکتری کردبوو، لە ئەنجامی هەبوونی متمانەیەکی یەکجار بەرز لە نێوان خاوەنی هەردوو کۆمپانیاکە، وەرەقەیەکی سپی پێدابوو، تەوقیعی بۆ کردبوو، فەرموو ئەم وەرەقەیە لای تو بوو، ئەگەر کارێکت هەبوو ئەوە تەوقیعی منی لەسەرە، بۆ خۆت وەرەقەکە بنووسە، چیت ویست بینووسە بۆ ئەوەی بۆ فەرمانگەکان بۆ دائیرەکان پێویست بوو بینووسە. ئەو کەسی دووەمە ئیستغلالی ئەو وەرەقە سپیە و ئەو تەوقیعەی کردبوو، چووبوو لەسەری نووسیبوو فڵان من فڵانی کوڕی فڵان بڕی پارەی ئەوەندە ملیار دینارە قەرزاری فڵانم، تەوقیعی ویشی لەسەرە. تاوەکو ئێستا تەبعەن کەیسەکەی لە دادگا ماوە. ئەوە ئیستغلالی ئەو متمانەیە کە لە نێوان دوو کەسدا هەیە. کەواتە هەموومان با ئێوە حەزەر وەرگرین لە متمانەکانمانا سنوور نەبەزێنین بەرامبەر هیچ کەسێ. مامۆستا بێستوون، زیادبوونی داواکارییەکانی ژیان و پێشکەوتنی سەردەمەکە وای نەکردووە کە پەیوەندییە کۆمەڵایەتییەکان کاڵ ببنەوانێ لە نێوان ئێمە و خزم و کەسوکار و هاوڕێ و دۆست و ناسیاوەکانمانا و ئەگەری دروستبوونی تاوان زیاتر ببێ؟ بەدڵنیاییەوە شێوازی ژیانکردن زۆر زۆر گۆڕاوە و ئاڵۆز بووە. و پێداویستیەکان و داواکاریەکان زۆر زۆر قوڕس بوون ئەمە پێویستی بەوە دەکات کە کاری زیاتر بکرێ و کەسابەتی زیاتر بکرێ بۆی ئەو پێداویستیانە پڕ بکرێتەوە لە ئەنجامی ئەوە کە پێداویستەکان زیاد بووە ئەگەر ماڵێکی ئاسایی وەربگرین 20 ساڵ لەمەوبەر پێویستی بەوە نەبووە. کارتی مۆبایلی هەبێ، پێویستی بۆ ئەوە نەبووە کە دوو ساڵ جارێک، ساڵێک جارێک مۆبایلەکەی بگۆرێ، پێویستی بە کارتی ئینتەرنێت نەبووە، پێویستی بە گۆڕینی ناوماڵەکە نەبووە تا ڕادەیەک کە ئێستا کە ئێمە پەیڕەوی لێ دەکەین، پێویستی بەوە نەبووە ئەو هەموو پێداویستییە، ڕەنگە لە کۆڵانێک کە 50 ماڵ بووبێ، ڕەنگە چوار سەیارە پێنج سەیارەی تیا بوو، ئێستاکە هەر ماڵێک سەیارەیەکی تیایە ئەگەر دوان و سیانی تیا نەبێ. هەموو ئەو پێداویستیانە وا کرد وای کردووە کە مرۆڤ زیاتر ماندوو بێ، زیاتر هەوڵ بدا بۆ ئەوەی کە پێداویستەکانی خۆی پڕ بکاتەوە. ئەو هەوڵدان و ماندووبوونەی زیاترە وا دەکا لەسەر حیسابی پەیوەندی کۆمەڵایەتیەکان بێ، ئەمە لە لایەک کە پەیوەندی کۆمەڵاتەکان لاواز دەبێ، ئەمە یەک. دوو، هەندێک جاریش تا ڕاددەی ئەو ڕاددەیە مرۆڤەکە هەوڵ دەدات کاری نایاسایی ئەنجام دات تەنها لە پێناوی ئەوەی کە زیاتر دەوڵەمەند بێت، زووتر دەوڵەمەند بێت. تەنانەت ناعەدالەتی کۆمەڵایەتیش وا دەکات. بە نمونە من لەگەڵ دراوسێیەکەم لە یەک گەڕەکین، لە یەک ئاستی کۆمەڵایەتی و ئابووریداین، بەڵام دەبینم لە ناکاوێک دراوسێیەکەم بە ماوەی شەش مانگ، بە ماوەی ساڵێک، دوو ساڵ پێگە کۆمەڵایەتیەکەی لە ئاست یان شتێکی چاوەڕوان نەکراو بەرز دەبێتەوە بە شێوازێک هەبوونی بەر علاقەیەکی لەگەڵ بەرپرسێک لەگەڵ پرۆژەیەک لەگەڵ کارێک وا دەکات کە ئەمە بە شێوازێکی نائاسایی دەوڵەمەند بێت. ئەم نائاسایی دەوڵەمەند کاریگەری بەسەر دەروونی من دەبێت کە منیش بیر لەوە بکەمەوە چۆن بتوانم بە هەمان شێوەی هاوسێکەم دەوڵەمەند ببم. جا ئەگەر توانیم بە ڕێگە یاسایەکان بیکەم ئەوە باشە، بەڵام ئەگەر هاتوو نەمتوانی بەو ڕێگە یاسایانە ئەنجامی بدەم دەوڵەمەند بم وا دەکات کە ئەگەر پەروەردەیش دروست نەبێ وا بکا سەر بکێشێ بۆ تاوانکردن بە شێوازێکی نایاسایی بتوانێ بە زووترین کات بگات بە زۆرترین پارە بگات بە زۆرترین داهات کە ئەمە بەداخەوە لە ئەنجامی ناعەدالەتی کۆمەڵایەتی و ئابووریەکانی کۆمەڵگە سەر هەڵدەدات. باشە مامۆستا بێستون باسی ئەوەمان کرد کە بە گشتی کارتێکەرە کۆمەڵایەتیەکان کاریگەریان هەیە لەسەر زیادبوونی و زیادبوون و دروستبوونی تاوان ئیتر هەر لە بارودۆخی خێزانەکانەوە بیگرە هەتا ئەگاتە سەقامگیری کۆمەڵگا و ئاستی فەقیری و هەژاری و هەروەها هەبوونی دادوەری کۆمەڵایەتی بەڵام ئەمەوێ ئەوە بزانم ئێوەکو پارێزەر لە دادگاکانە کاتێک کەسێک تاوانێک ئەنجامەدا ئەگەر ئەم کەسە خاوەنی هەموو ئەم تایبەتمەندیانە بێ یاخود هەموو ئەم کارتێکەرە کۆمەڵایەتیانە هانیان دابێ بۆ ئەنجامدانی تاوانەکە دادگاکان هیچ پێی وەرئەگرن یاخود لە کاتی دیاریکردنی سزایە سزاکەی بەهۆی هەبوونی ئەم کارتێکەرە کۆمەڵایەتیانەوە بۆ کەمەکرێتەوە یاخود بێتاوان دەرەچێت لە کاتی ئەنجامدانی کارێکی لەو جۆرەیە؟ نەخێر نەخێر لە سزا دەربازی نابێ، بەڵام دادگا بە دڵنیاییەوە سەیری بار و دۆخە کۆمەڵایەتیەکەی ئەو تاکە دەکات، ئایا ئەو کەسێک تاوانەکەی ئەنجام داوە سابیقەی هەیە یانی هیچ جاری تر تاوانی ئەنجام داوە؟ چونکە ئەگەر جارێکی تر سزا درابێ بە دڵنیایەوە سزای دووەمیان قوڕستر دەبێ، ئەمە یەک. دوو سەیری بارودۆخی ئەو کەسە کەسە دەکرێت ئایا گەنجە و خێزانی لە ئەستۆدایە یاخود نا، یاخود ئەو تاوانەی ئەنجامی داوە لەگەڵ بەرامبەرەکەی ئەو کەسێک کە تاوانی بەرامبەر ئەنجام دراوە سوڵح کراوە و ئاشتەوایی کۆمەڵای ئەنجام دراوە یاخود نا. هەموو ئەوانە وا دەکات کە دادوەر لە کاتی سەیرکردنی کەیسەکەی، چونکە بەپێی یاسا هەر تاوانێک سزایەکی دیاریکراوی هەیە، بەڵام سزا دیاریکراوەکە چۆنە؟ بۆ نمونە دەڵێ تاوانی دیاریکراوی فڵان سزاکەی بریتیە لە سێ تاوەکو حەوت ساڵ. دادگا بە پێی قەناعاتی خۆی، بە پێی هەڵسەنگاندنی بارودۆخی ئەو تاکە، ڕەنگە پێنج ساڵەکەی بۆ دابنێت، ڕەنگە شەشی بۆ دابنێت، ڕەنگە حەوتەکەی بۆ دابنێت. بۆیە ئەو هەڵسەنگاندنە بۆ بارودۆخی ئەو تاکە دەکرێت، بەڵام لە هیچ حاڵەتێک بیانووی ئەوەی بۆ ناهێنرێتەوە لەبەرئەوەی ئەوە دەروونی تەواو نەبووە، لەبەرئەوەی ئەوە دایکی مردووە، لەبەر ئەوە ئەوەی ئەوە تووشی نەخۆشیی دەروونی بووە لە سزا دەرباز بێ و هیچ سزایەکی بۆ نەدرێت، بەڵام حسابی ئەوەش دەکرێتن بۆ لە کاتی ئەنجام دانەکەی. زۆر باشە زۆر سپاس بۆ بەڕێز کاک بێستون سورچی پارێزەر کە لە هەولێرەوە میوانی بەرنامەکەمان بوو سپاس بۆ ئەم دەرفەتە کە بە ئێمەت بەخشی. سپاس بۆ ئامادەبوونت کاک بێستون.